بینەرانی ئازیزی کورسات و پرۆگرامی سێوی سەوز سڵاوتان لە بێوارەتان باش بێت بەو هیوایم کە تەندروستی مولایەکتان زۆر زۆر باش بێت وام ئێوارەیەش بینەری پرۆگرامی سێوی سەوز بن تاوکو کۆمەڵێک زانیاریتان پێ ببەخشین و هەروەها مێوارەیە شێف ئەحمەد لە لامانە بەم سەرمایە هاتۆ بۆ ستۆدیۆی سێوی سەوز و خواردنی زۆر بەتام و بەلەزەتمان بۆ ئاماداکا شێف ئەحمەد سڵاو لێبێ تۆ چۆنی سڵاوەکەم کرد خاڵم لە لای جنینی باینجانەکە بوتمە بێ چی لێ بکاتم لەو چە بیکەی بە مەحشی ناوەڵا سووریەکەینەوە سووریەکەیتەوەی کی بە چی زەڵاتێ دروستەکەین تقریبی وەک هۆجبەیەک واش بخۆی باشە پەتاتەی پێویستە بێ بۆ شێوازە بڕیومانە باینجانە کاهووە گێزەرە لەگەڵ نانی لوبنانیە ئەمانە هەمووی تێکەڵەکەین. ئێستا ئێمە خواردن لەسەر باسکردنی خواردنەکە لەگەڵتا بەس پێم بڵێ تۆ سەرماو نییە بەو جلە قۆڵ کورتانەوە؟ سار نییە زۆر ساردە بەس. زۆر ساردە وەنیە؟ زۆریش. ئینجا کە ئەچیتە ناو شار باشترە لەبەرئەوەی ئەوەنیە گەڕەکەکان ماڵی زۆرە و ئەوەیە. بۆنی سپلیت و وەسیلەکانەوە باشە بەس. تۆزێک باشە بەخوا شێف زۆر ساردە وانیە؟ خوا ناڵێم سارد ئێمە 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 لەناو کورساتیش نین تۆزێ لە دەرەوەی کورساتیشین وانیە؟ دەرچین. کە هاتی بۆ ستۆدیۆ جەوەکە چۆن بوو لەگەڵ ئەو ڕەشەبایە چۆن بوو؟ سارەکە جوڵایەوە. سارەکە جوڵایەوە نیە؟ سارەکە جوڵا بڕواکە ماشەڵا زۆر زۆر سارد. باتەوە خوارەوە. خەمی ڕۆشتنەوەم لێ هاتووە ڕۆژێکیان شێف ئەموت ئەمە گەر تۆزێک کاچینەوە بۆ ماڵەوە تا هەنگاوێک کە ڕۆین سێ هەنگاوینەوە دواوە ڕێک وایە ئەزانی گەر ڕۆژانی تر بە دە دەقەیەک بگەیتە لای سارەکە لەوانەیە ئەمڕۆ بە 20 دەقەش نەگەی 20 دقەی بۆ حساب بۆ حسابی کەم بەخوا تەسەورەکەم زیاتریشی بێ هەر ساگەر بێ بە بۆ تو خۆی تا بەردەم ماڵەوە ڕۆ ئەبێ ئێمە ئاوا بڕۆینەوە خۆی هەواکەش ئاواهیەت بۆیە ئەوەنە سارترە. تەقریبەن ڕۆ سایدەکەی دێت هەر سلێمانی بە ڕەشەباش ناسراوە ماشەڵا ڕەشەباکەی ئەم فەترەیەش ئەم چەند ڕۆژە هەر زۆر زۆر ساردە شێف هیچ پرۆشەی بەفرێ بەرکەو هاتمە باری یعنی وانە بوو من لە ناوشار کە هاتم نەبوو بەس کە هاتم لێرە هەبوو لێرە پڕوشەی بەفریش هەبوو ئازیزانی تر بزانن کە چەندێک ساردە. بەو هیوایم هەموو لایەکتان تەندروستیتان باش بێت و ئەمڕۆ لەگەڵ شێفی شا بتوانین کە کۆمەڵێک خواردنی بەتام و بەسوود و بەلەزەت پێشکەش بەێوە بکەین هەمیشە ئامانجمانەوەیە کە بتوانین بە کولفەیەکی کەم و بە کاتێکی کەم بتوانین خواردنێکی بەتام و بەچێژ بۆ ئێوەی خۆشەویست ئامادە بکەین شێف ئینجا کە سەیری سەهۆڵەکەم کرد لێرەیە خوایوتم سەهۆڵی زەردم لەوانەیە ڕەنێ تێکردبێت ئاوی لیمۆ تێکرد بیانەر ئاوی لیمۆ بێ و ئەوە نیە لە ناو فرێزەرا بووبێ بەستبێتی. ڕاستە وەڵا ئەو سەوەڵە بۆ ئەوەیە پەتاتەکەمان crispy بێ لە کاتی سوورکردنەوەیە باشە یعنی بۆ ئەوەی وەکو لای خۆمان ئەڵێن خرمەی بێت خرمەی بێ بە ئاوا بڵێین ڕاست باشە ئینجا پەتاتەکە چی لێ کرد کوڵانوتیان هەر نا ئاسایی هیچم لێ جنیوتە و نەکردووە لەناو هەر ئاوی ئیختیاری بەڵێ سەهۆڵاوە دایناوە شێف ئینجا پێمان بڵێ ئەمڕۆ خواردنەکەمان خواردن بەڵێن زەڵاتەکەمان چییە لە چی و چی پێک هاتووە و پێکهاتەکان چین؟ زەڵاتەکە تەقریبەن بڵێم با بڵێن وەکو شێوازێکی خۆم دامناوە یعنی یەک بڵێم یەکەم ناوی جار نییە زەڵاتەی لێرە شێف ئەحمەدە؟ تەقریبەن ناومان ناوە زەڵاتەی باینجان و پەتاتە باشە وەکو باسم کرد پەتاتە و باینجانی پێویستە بێت هەر ناوەکەشی وا ڕۆشتبێ کاهو گێزەر باشە لەگەڵ نانی لوبنانیش هەر بەم شێوازە سووریەکەی بڕیومانە تۆ و دوایی سووریەکەینەوە شێوازی جنینەکان وەبزانم گرنگ نییە گرنگ ئەوەیە کە گرنگە گرنگە ئێستا شێوازی پەتاتە و باینجان و نانەکە تەقریبەن وەک یەکە لەگەڵ کاوەکەش بە شێوەیەکی درێژکۆلا جنیوێتی بەڵێ ئەگەر هەمووی یەک دوانێک دیارە پیشانی بینەرەکانمان بەی شێف تەقریبەن کامەیان بێ لێرەوە دیارە باینجانەکە بەم شێوازەیە زۆر چاکە هەر پەتاتەکەش عەینە باینجانەکەیە کاهووەکە نانەکەش هەمووی بە شێوەی درێژکۆلە بەس گێزەرەکە نەبێ بە وردیە باشە. دوای ئەوەی کەمانە سوور بۆ تێکەڵاوی ئەکەین. بە جیا سووریان ئەکەیتەوە؟ هەمووی بە جیا جیا سوور ئەکەینەوە ئەی بەس لە ئەخیرا تێکەڵاو ئەکرێت. ڕاستە. سۆسێکی بۆ ئەکەین سۆسەکەمان بە ماستە، کرێم تەبخە، زەیتی زەیتونە، خوێیە، بیبەری ڕەشە. هەر ئەوەنە؟ هەر ئەوەنە بەڵێ. زۆر چاکە. ئەمە خواردنی بە بڵێن زەڵاتەکەمان. بەڵێ. زۆر چاکە. ئێمە هەمیشە کە زەڵاتی باینجان ئاماداکەین شێف پیازی بۆ زیاد دەکەین لە هەندێک شوێن بینیومە خەیاری بۆ زیاد دەکەن دواتر کەچەپ و ڕوبە هەنار و ئەم بابەتانە ئەم زەڵاتەیە جیاوازترە. تەواو یەعنی لەوانە هاتوینەتە دەرەوە لەوانە شتێکی هاتوینەتە دەرەوە جیاوازمان شتی کردووە جیاواز بێ بەڵێ. زۆر چاکە منیش مەبەستم لەوە بوو کە ئێمە هەر بەم شێوەیە بڵێین ئامادە کراوە بەڵام ئەمڕۆ شێوازی شێف ئەحمەد زەڵاتەیەکی جیاوازە شێف ئینجا ئەمڕۆ هەمبەرگرمان هەیە. هەمبەرگرمان هەیە هەمبەرگرەکە ئێمە گۆشتی سەر پەراسومان بەکارهێناوە باشە سەر پەراسومان بۆ بەکارهێناوە پێویستی بە چیە بێ یەک هێلکە تقریبا ماجی باجارە باسی باراتەکان کەم ماجی بیبەری ڕەش بیبەری سپی کزبەرە یانی بیبەرە ڕەشەکە بە پێی پێویستە توانی تێشی نەکەی تۆ توانی تێشی کەی. خۆشە لار خواردنەکە بێزانی شێف بەڵێ ڕاهاتوین ئێمە. ڕاستە بیبەری سپی من بیبەری باشە. لەبەرەوەی هێلکەمان هەیە بیبەری سپی بۆ بەکارێنم لەبەر بۆن ساتەکەی. خەردەلی بۆ بەکارێنم هەر تەبعەن لەبەر هێلکەکەیە جارێکی تر کزبەرە. ئەمانە بۆ شێلانی هینەکەیە قیمەکەیە؟ بەڵێ بۆ زۆر شێلانی چاکە. ئەوەیە و لەگەڵ سۆیا و کەمێ ساسی ئێسپیمان تێکەڵ کردووە هەر ناوخۆیا ساسی گرتوومانەتەوە. چی؟ ساسی HP. HP باشە ئەوەش ئەگەر هەبوو ئاسایە گەر نەبوو ئاس نەبوو کێشە نییە چ جیاوازێکی هەیە بە خواردنەکە؟ تامی خواردنەکە خۆشەکات. هەر هەستەکەم خەردەلەکە لەوانەیە هەر خۆی تامێکی جیاواز بە بە قیمەکە. ئەویش جیاوازە بەڵام لەبەر حوکمی ئەوەی هێل نەوتم هێلکەمان بەکارهێناوە بۆی هێلکەکە زیادەکەی شێف پێوەی ئەشێلیت؟ بەڵێ هەر هێلکەکە خۆی لە لەناو ئەمەیە گیراوەکانی بۆ زیاکەین و تێکەڵیەکەین و بۆ سەر قیمەکە بەکاریێنی. ئینجا گەر پێکهاتەی با بڵێین بەهاراتەکانمان پێ بڵێیتەوە بۆ ناو قیمەی هەمبەرگەرەکە؟ ماجیمان پێویستە، ماجی گۆشت و مریشکیشە تێکەڵم تێکەڵە کردووە خۆم، کردووە. بیبەری سپی بەکارێنین، کزبەرە، سەمونی هاڕاو، خەردەل، سۆیا و ساسی ئێسپی. زۆر چاکە خێوشتی زیا بۆ زیاد ناکەی؟ بۆ زیا ناکەم لەبەرەی ماجیمان بۆ بەکار هێناوە. زۆر چاکە جا وردە وردە حەزەکەی دەست کە بە سوورکردنەوەی شتە بابەتەکان و کەرەستەکان شێف ئەمەوێ پرسیاری ئەوەت لێ بکەم تەوەری ئەمڕۆمان کەمێک تایبەتە و کەمێک جیاوازە تۆ تا ئێستا لە چەند شوێن کارت کردووە؟ قەینا بپرسم؟ ئاساییە بەس یەعنی ساما لە پێشووتر من کە دەستم کرد بە ئیش تەقریبەن 2009 بوو لە ڕیستۆرانتی پیزا پڵەس هەبوو ئەگەر زۆر کۆنە بزان بەڵێ لەگەر ڕیستۆرانتی دیوان ئێستا دیوانیش هەر هەیە ئی چەند کەواتە کەسێکی لە چەند شوێنە کارە کردووە بەڕێز بوون ئینجا بەڵێ. ئەمەوێ پرسیاری ئەوە بکەم لە هەر شوێنێک کە کارێک کردووە گرنگترین شت بەلاتەوە مووچەکە بووە یاخود ئیسراحەتی خۆت بووە لە کارەکە واتە ئەو کەشەی کە بۆت ڕەخساوە لە ناو کارەکە؟ خۆی دەرون خان ڕاستە هەموومان بۆ مادی ئیشەکەین ئەمە شتێک نییە کەس یەعنی حاشای لێ بکا ڕاستە. بەڵام پێش ئەوەی مادیەکە تەقریبەن با بڵێین موحیبەت و ڕێز و ئیحترام هەبێ لە بەینی ئیشەکە زۆر خۆشترە بێت و ئیشەکە جوانتر ئەچێ بەرەو پێشەوە. هەمیشە ئەڵێن بەڕێوەبەرێکی گفت شیرین و بە تەئکید ئەوە وانیە؟ زۆر ئەوە موهیمە بۆ ئەتوانێت کە ئیشکردنەکە بەڕاستی. ڕاستەکە ئەتوانێت کە ئیدارەی دەیان یاخود بڵێم سەدان کەسیش بکات لە هەر شوێنێک بێت وایە بە شێف؟ تەئکید ئەوە من یەعنی دایمە پێشم خستووە لە پێش بڵێم مووچەکەمەوە لە پێش ڕۆژانەکەمەوە لە پێش ئەو پارەی کە بۆم دیاری کراوە بەڕاستی یەعنی پێش ئەوەیان با بڵێین ئیحترام و ڕێز و موحیبەتی ئیشەکە لە پێش پارەکەوەیە بەڕاستی لە لای کەواتە من. مورتاحی کەسەکە وەکو ئەڵێن یاخود ڕەخساندنی کەشێکی با بڵێم باش بۆ ئیش کردن ئەمە گرنگترە لە مادیەکە. بە تەئکید. باشە چۆن کەسێک خۆی ئەتوانێت کە کەشێکی باش بۆ خۆی بڕەخسێنێ شێف بۆ نمونە تۆ ئێستا گەر خۆت هەنێ کات هەیە ئێمە هەر یەکەمان و با بڵێین شێوازی مامەڵە کردنمان شێوازی پەروەردەمان شێوازی تەعامول کردنمان لەگەڵ دەوروبەرا جیاوازە لەوانەیە من کەسێکی توڕە بم تۆ کەسێکی هێمن بی بەڵام بە پێچەوانەوە من کەسێک بم کەم قسە بکەم تۆ زۆر قسە بکەی یاخود بە پێچەوانەترەوە زۆر نازانم هەر ڕاستە. یەکەمان کۆمەڵێک بابەتمان هەیە کە لەوانەیە هەر یەکەی بە شێواز و بە با بڵێین نەوعێک بێ بەڵام مرۆڤ چۆن ئەتوانێ خۆی بگونجێنێت سە بۆ نمونە تۆ چۆن ئەتوانی خۆت بگونجێنی؟ خۆ گونجاندن چۆنە دەروون خان با بێینە سەرەوەی باسی بکەین لە سەرەتاوە وەکو پێشم وتی من کە ئەگەر بۆ نمونە ڕێزی خۆم گرت ڕێزی جەنابتم گرت تۆش بە هەمان شێوە ڕێزی من ڕاستە ئەگریتەوە بۆ نمونە لە کاتی ئیشەکە ئێستا لە عەین لە زۆر شوێن کە ئیشەکەی نەک من هەر کەسێکی تر کە چێ تازە ئیش بکات پێویستە یەعنی کابرا پەرە بە ئیشەکەی خۆی بات یەعنی قسە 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 لە هەموو شوێنێک هەیە بەڕاستی ڕاستە. دوای ئەوە نەکەویت دوای ئەوە بکەویت کە ئیشەکەی کابرا بزانین بەو شێوازە بیکەی کە کابرا ئەیەوێت کە کابرا بە دڵی بێ ئێستا بۆ وەکو نمونە نمون بڵێین سادەترین نمونە کە بۆ ئەمڕۆ بۆ شێف ئەحمەد ئەگەر نمونەی لەسەر باس کەم ئەمڕۆ ستۆدیۆکەی سێوی سەوز ئەو لێی بەرپرسیارە شێف لە دوای تەواوبوونی کارەکەوە ئەکرێ غازەکە بەجێ بێڵیت ئەکرێت بۆ نمونە ئەم ناو هەر ئاوا بەجێ بێڵین ینی ئەمە ئەبێت ینی ئەم هەم لەبەری بۆ نمونە هەندێک جار هەیە ئێمە ئەڵێین ئەو شوێنەی کە کاری تیاکەین ئەو مەسولیەتێکی گەورەی لەسەر شانە بەرامبەر بە فەرمانبەرەکانی بەڵام بە پێچەوانەوە ئێمەش کۆمەڵێک ئەرکمان لەسەرەوە نیە ئەبێت بە بەڕاستی ئەنجامی بگەیەنین. بەڕاستیەوە زۆر زۆر ئەساسی ئیش کردنەکەیە یەعنی ئێستا لەو شوێنەی کە ئێمە ئیشی لێکەین ڕێز و سڵاوم هەیە ئێمە دوو شەفتین شەفتی ڕۆژ و شەفتی شەومان ئێستا ئەوانەی شەو کە ئەڕۆنەوانێ بەڕاستی. پێش ئەوەی دایبخەن بچنە دەرەوە چێکی هەموو شتەکان ئەکرێتەوە کارەبا، فڕن، ڕاستە. کابیسە، گرێل، غاز یەعنی شتێکی زۆر زۆر ئەساسیە کەواتە ئەمانە. ئەمڕۆ لەلایەن پزیشکێکی بەڕێزەوە با بزانین ئەم بابەتانەی ئێستا من و تۆ گفتوگۆمان لەسەر کردن بزانین تا چەند کاریگەری لەسەر دەروونی ئێمە هەیە چونکە ئەمە زۆر زۆر گرنگە هەندێک جار هەیە ئێمە ئیشەکەمان ئەوەندە قورسە ئەوەنە هیلاکەتە بەڵام لەبەر ئەوەی ئەو شوێنەی ئەو با بڵێین کەشەی ئێمە کاری تیاکەین زۆر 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 ئیسراحەتە کەسەکانی چواردەورمان هەموو قسە خۆش و ئیش بە ئاسانی ئەڕوا لەوانەیە دە کاتژمێریش ئەگەر کار بکەی هیچ کێشەیەکە نەبێ هەندێک جاریش بە پێچەوانەوە لەوانەیە دوو کاتژمێر لەگەڵ کەسێکا دانیشی لەنێو کارەکەدا میزاجت تێک با تاقەتی هیچ نەبێ سەو شتەی وەنیە؟ تۆ برادەرێکمە بۆی کە ئەڕۆم وانە بەڕاستی شوان ڕەسمێکی شتەکان ئەگرم نەوەکو لە بیرم چێتە لە ماڵەوە ها ئەکەیتە دڵە ڕاوکێوە بۆی. زۆر باشە کەوایە ئەمڕۆ گفتوگۆکەین لەسەر ئەم بابەتە و با بزانین کە ژیانکردنی ئێمە و ئەو شوێنەی کە ئێمە بە تایبەت کاری تیا ئەکەین تا چەند کاریگەری لەسەر دەروونی ئێمە هەیە و تا چەند کاریگەری لەسەر ژیانکردنیشمان هەیە داوا لە زۆر بەڕێز دکتۆر نەجمەدین حەسەن کە بەڕێزیان پسپۆری تەندروستی و کۆمەڵن داوایان لێکەم فەرموونە لای من. دکتۆر گیان زۆر بەخێر بێی سڵاو لێ بێ سەرچاوەکانم زۆر بەخێر بێی تەندروستی چۆنە دکتۆر باشی ئەجا با دەستپێک لە تۆ بپرسم ئەمڕۆ بەخێر بێی میوانی پرۆگرامی سێوی سەوزی مورتاحی لێرە ئەمە تا چەند کاریگەری لەسەر ئەم چاوپێکەوتنی من و تۆ بێ ئەگەر بۆ نمونە بچیتە شوێنێکەوە تۆ وەکو پزیشکێک من وەکو پێشکەشکارێک شێف وەکو شێفێکی دروستکردنی خواردن ئەمە تا چەند کاریگەری لەسەر دەروونی ئێمە هەیە؟ بەڵێ خۆی جۆری خواردن زۆر پەیوەندی بە تەندروستی مرۆڤەوە هەیە بەڕاستی ڕاستە بێت بێگومان وایە. لەبەرئەوە بە تەئکید پەیوەندیەکی موباشری هەیە بەو شتانەوە ئیعتیماد دەکات لەسەر تۆ پرسیار لەسەر چی ئەکەی یان ئەتەوێت چی بزانی لە بابەتەوە بەڵام بە تەئکید جۆری خواردن زۆر تەئسیری لە تەندروستی هەیە و درێژی ژیانی مرۆڤیش هەیە. باشە ئەی کەوایە جۆری کارەکەمان و ڕەخساندنی کەشێکی باش بۆ کارەکەمان ئەمەش تا چەند کاریگەری لەسەر زۆر ئێمە هەیە؟ کاریگەری هەیە جۆری کاریگەری کار زۆرە؟ بەڵێ جۆری ژینگەی کار زۆر جۆراوجۆرە ئایا بۆ نموونە لە تەندروستیا ئێمە موختەبەرمان هەیە زۆر مەترسیدارە ئەوەی لەوێ کارەکات ئەبێت خاصە بڕۆی موختەبەری ڤایرۆسی بێت یان بەکتریا زۆر بێت ڕاستە. ئەبێت جلی تایبەت لەبەرا بێت وا بکات کە تەئسیری ئەو شتانی لەسەر نەبێت ئەوەی لە کارگە کارەکات بەپێی ئەو کارگەیە کە هەیە پێویستە بەڕاستی تەندروستی مەرج دانێ بۆ جۆری کار و ژینگەی کار ئەبێ مرۆڤ لە هەوایەکی پاکا بژیت ئەبێت ژینگە جێگەی کارەکە ئیشعاعی تیا نەبێت دکتۆر با ئەبێت لێرە سەوت پرسیارێ سەوتی بکەم سەوتی یانی پێی کارەکەیە. ڕاستە لە ڕووی با بڵێین دەروونیەوە بەڵێ. تا چەند کەسانی چواردەوری ئێمە لە نێو کارەکانمانا کاریگەریان لەسەر باشترکردنی کاری ئێمە هەیە بە نموونە هەندێک کات هەیە بۆ نمونە خەڵکانێک هەن بەیانیان کاتژمێر حەوت خەبەریان ئەبێتەوە لەبەری بەم شێوەیە ڕاهاتوون و ئەچنە سەر کارەکان و زۆر زۆر مورتاحن و جاری وایە بۆ نمونە دوانزە کاتژمێر لەوانەیە بۆ بڵێم زیاد لە هەشت کاتژمێر زیاتریش کار بکەن بگاتە دوانزە کاتژمێر بەڵام ئەم کەسە هەست بە هیلاکی ناکا لەبەری ئەو کەشەی کە هەیەتی کەشێکی تایبەتە و هاوڕێ و چواردەورەکەی بۆ بڵێین کەشێکی تایبەتیان بۆ دروست بووە هەندێک کەس هەیە بە دوو سێ کاتژمێر لە تەواوکردن بێزارە بێ ئەمە هۆکارەکەی چییە هۆکارەکەی بۆ بڵێن بۆچی ئەگەڕێتەوە؟ یەک ئینسانەکە خۆیەتی بۆ شەو پرسیاری تۆ ئەکەی باس ئینسانەکە خۆی ئەکا ئەگینا تەبیعیە بەڵام زەلام شەش بۆ هەشت سەعات کار کات یان سێ سەعات کار کات سێ سەعات کەمتر تەئسیری بێت بەڵام بێت شتێکی تر هەبێت لە کارەکە تەئسیری تێکردبێت بەڵام بەعام ئێستا ژینگەی کار با بڵێین بە ئینگلیزی پێی ئەڵێن sedentary life style ئەوانەیە کە ئەچنە ئۆفیسەوە بەیانی سەعات هەشت تا سەعات دووی نیوەڕۆ لەسەر تا چواری کۆمپیوتەرێکە ئێوارە. ئەوە کێشەیەکی زۆرەکە بەڕاستی بۆ ئینسان ئەگەر نەتوانێت خۆی بگونجێنێت چونکە وەستان یان نەجوڵان زۆر تەئسیری لە مرۆڤ هەیە. باشە من ئەمڕۆ زۆر ئەوەی کە گرنگە بەلام و ئەمەوێ جەختی لێ بکەمەوە باری دەروونی کەسەکانە جگە لە تەندروستی لەشیان چونکە تەندروستی لەشی ئێمە هەندێک جارێ ڕاستە پەیوەندی بە هیلاکەت و زۆر وەستان و هەندێک جار هەیە زۆر دانیشتن و ئەم بابەتانە هەیە بەس خۆی لایەنی دەروونیەکە دکتۆر وەبزانم گەر لایەنی دەروونی مرۆڤ باش بێت لەوانەیە تر ڕۆژەکەی زۆر بە باشی تێپەڕێت بە وانیە؟ تەئکید بەڵام لایەنی دەروونی باش بێ ئیعتیماد لەسەر چیە کە ئیعتیماد لە یەک لەسەر ئەو مرۆڤە خۆی تا چەند مرتاحە لە کارەکەیا چەند لە ماڵەوە تەئسیراتی ئەوەی لەسەرە ئینجا ئایا هەموو شتێکی لە کارەکەیا بۆ دابین کراوە ئەمە گرنگە ئەوە کەوایە نیە ئەوە نیوەی ئەوە وەڵامی یەکێ لە یەکێ لە پرسیارەکەی منە شتەکانی ئەگەر ئەوەیە پێمان بەڵێ بڵێ یانی لە کارەکەیا ئایا ئەو ژینگەیەکی تەندروستە لە کارەکەیا بڵێین. وەکو وتم ئێستا ئەگەر مرۆڤێک شەش سەعات لەسەر کۆمپیوتەرەکەوە نەجوڵێت ئەوە زۆر تەئسیر لە تەندروستی ئەکات لە جەستەییش و دەروونیش لە دەروونیش ئەوە زۆر تەئسیر ئەکات ئەگەر مرۆڤ وەکو ئێستا بڵێی معاشی معاشی نییە و زۆر تەئسیری تێ ئەکات کەوابێت ئیعتیماد لەسەر ئەکات ژینگەی کارەکەی چۆنە. کەواتە ئەگەر بپرسم ژینگەی کارکردن بۆ کەسێکی گەنج لەگەڵ کەسێکی بەتەمەن بێگومان فەرق ئەکات. بە تەئکید فەرق ئەکات. با با بە عام با باسی کەین وەکو لە جیهانا ئەبێ ژینگەی کار ژینگەی تەندروستی وەکو وتم لە لایەن ئاو، هەوا، ژینگە، ئیشعاع، noise یانی سەوت دەنگ و ئەوانەش ئەوە یەک. دوو ئایا جۆری کارەکەی کارێکی وەستاوە sedentary lifestyle یانی تۆ بەیانی تا نیوەڕۆ یان تا ئێوارە لەسەر کۆمپیوتەرێک دانیشیت ئێوارە شتە ماڵەوە لە مرۆڤەکە بەرامبەر تەلەفزیۆنەکە دانیشێت لەبەرئەوە بە تەئکید ئەوە تەئسیر لێکا لە تەندروستی یەک خەوی باش نابێت چونکە ئینسان تا هیلاک نەبێت شەو خەوی باش نابێت دوو کە خەوی باش نەبێت لەوانەیە بۆ بەیانیات بە هیلاکی هیلاک ببێت جا تەرکیز نەکات لە کە کەوابێت جۆری کارەکە زۆر مهمە لەوە ئەگەر ئەبێت ئینسان خۆی بگونجێنێ یانی من ئەگەر ئێستا لە دایرەیەکا بم مەفروزە یەک ئەگەر بزانم ئیشەکەم هەر لەسەر کۆمپیوتەرە بەیانیان کە ئەڕۆم ئەبێت سەیارەکەم جوور دانێم بچنە بێت تۆزێ بڕۆم بە پێ بڕۆم تا کۆمەگانەکەم لە هەمان کاتە لە کارەکەشما ئەبێ ناو بەناو هەستم ئێستا لە زۆر وڵاتا و جێگایانەی کە لەسەر کۆمپیوتەرن یان لە مێز دانیشتووە مێزێکی ستاندی داناوە ناو بەناو هەڵەسێت ئیشەکەی ئەباتە ئەوێت نووسین بێت تەلەفۆن بێت ئەچێت یان بەعزارێک کە کۆبوونەوەش کەن دوو کەس کۆبوونەوە کەن شەرت نییە هەموو کاتێک لەسەر مێزەکە دانیشن توانێت بجوڵێن کەوابێت جوڵە لە کارا زۆر زۆر گرنگە بەڕاستی. ڕۆتینی دووبارەبوونەوەی کار تا چەند کاریگەری لەسەر کەسێک هەیە بۆ نمونە کەسێک ئەبینیت تەمەنی 70 ساڵە 50 ساڵ زیاترە یەک کارەکا بەڵام کارەکەی وەکو ئێستا ئاماژەت پێکرد دانیشتنە بەڵام کەسانێکی تریش ئەبینی ماشەڵا تەمەنیان لەوانەیە 75 80 ساڵ بێ بەڵام لەبری کارەکەیان هەندێک جار هەیە لەگەڵ با بڵێین ئاسن و لەگەڵ جوڵە و لەگەڵ هەندێک بابەتی ترا بووە ئەبینی ئەوان گەنجتر دەرەکەون یاخود هەندێک لە ئەندامەکانی جوڵە زۆر جەستەیان دەوری هەیە باشترە. جوڵە زۆر دەوری هەیە چونکە ئەوەی کە نەجوڵێ نەجوڵاندن ئەوەی کە بجوڵێ بەڕاستی یانی بڵێ active person ئەمە ئندۆرفین هۆرمۆنێک هەیە ئندۆرفینی پێڵ لە غودەی ڕخامی ڕاوێتەوە ئەوە وای لێکات mood ی باش بێت وای لێکات جۆرە هینێکیشی تیایە بڵێین ئازارشکێنێکی natural لە جیاتی ئەوە تۆ پارۆساژ تۆ ئەوەیە بەڵام ئەگەر active نەبێت ئینسان جوڵەی نەبێت ئەو ئیندۆرفین ناڕێژێ لەبەرئەوە هەست بە هیلاکی ئەکات و تەئسیر لە دەروونیشی ئەکات mood یشی باش نابێت. دکتۆر کەواتە بپرسم ئەو کەسانەی کە با بڵێین زۆر بە پێوە ئەوەستن لە کارەکانیانە ئەمانە شێوازێک یاخود تەکنیکێکی نوێی تەندروستی هەیە کە ئێمە پێیان بڵێین؟ بەڵێ جوڵە زۆر موهیمە وەکو وتم جارێک کە ئەوەی کە وەستا بێ ئەوەی کە نەجوڵێت sedentary lifestyle تەئسیری چی هەیە یەک ئیحتیمالە تەئسیر لە زەغت بکات ئەوەی کە باست کرد نەجوڵێت لەوانەیە تووشی دەوالی بێت دەوالی قاچ بێت بۆ نموونە وا کراوە کە ئەوانەی کە زۆر دانیشن و ناجوڵێن شەکرەیان ئیحتیمالە زۆر زیاتر توش بێت لە خەڵکی تر زەختی بەرز دەبێتەوە نەخۆشی دڵ حتا ئەو جێگای کەسای ناجوڵێن نەوع سەرەتاناتێک لەوان زیاترە بە تایبەتی سەرەتانی لە ژنانە سەرەتانی endometriosis یعنی ڕەحم لەوانە زۆرە کە ناجوڵێن کەوابێت جوڵاندن زۆر دەوری هەیە لە جۆری کار زۆر دەوری هەیە لە تەندروستی مرۆڤ، ژیانی ئینسان ئایا دەروونی بێت یان جەستەیی ئەی بە پێچەوانەوە ئەو کەسانەی کە زۆر ئەجوڵێن؟ تا زۆر جوڵێن بە تەئکید باشترە، بەڵام ئەوەش بەعزە جارێک هینی خۆی هەیە یانی هەیە ئەوانەی کە لە جێگایەکی هەنگ ئیشەکەن وەنیە زۆری تیا یان وە لە مەعمەلێک ئیشەکات معەدەل ناوەستێت یانی هەردووکی تەئسیری لە ژیانی هەیە بە پێی کارەکەی لەبەر ئینسان ئەبێ خۆی بگونجێنێ ئەگەر جوڵەی کەم بێت جوڵەی زیاتر کات ئەگەر جێیەکەی مەترسیدار بێ ئەبێ خۆی لە مەترسیەکان بپارێزێت وەکو وتم لە موختەبەر بێ ئەبێ خۆی لە مەترسیەکان بپارێزێت. باشە ئەو کەسانەی کە لە شوێنێکی کەمێک مەترسیە ئیشەکەن وەکو ئاماژەت پێکرد تۆ یاخود با بڵێین کار لەسەر بابەتی قورسەکەن ئەگەر بە نمونە بیهێنینەوە هیوادارم هەموو لایەک لەش ساغ بن، ئەو کەسانەی با بڵێین کرێکارن بە بەردەوامی بردنی بلۆک و بەرد و ئەم بابەتانە زۆر بێگومان ئەمە قوەتێکی زۆر زیاتری ئەوێ جەستەیەکی باشتری ئەوێ و دەروونێکی ئارامیشی ئەوێ چونکە. چونکە هەندێک کاتێک کەسەکە لەوانەیە خۆی و هاوڕێیەکی بن لەبەر کارکردن تەنانەت مەجالیان نەبێت گفتوگۆیەکیش پێکەوە بکەن ئەمەش تا چەند کاریگەری هەیە ئەم کەسانە بێ ژیان ژیانێکی دروستیان چۆن بێت لە دوای کارکردنەوە؟ بەتەئکید مەفروزە ڕاستی بێت ئێستا دنیا پێشکەوتووە ژینگەیەکی تەندروستی تەندروست بۆ ئەوانەی کارەکەن بێت یەعنی بۆ نمونە ئێستا ڕافیع و شتی وا هەیە جاران خەڵک بلۆکی ڕاهەڵەگرت بەتەئکید ئەو کرێکارەی کە بلۆک هەڵەگرێ و شتە تەئسیر لە پشتی ئەکا فەقەراتی ئەکا تەئسیر لە قاچی ئەکات تەئسیر لە دەستی ئەکا وەکو پێستی و شتی ئەگەر وەنیە تەئسیر لە ملی ئەکا زۆر تەئسیر لە هەموو گیانی مرۆڤەکە لەبەرەوە پێویستە یەعنی ژینگەیەکی تەندروست لە جێگەی کار دابین کرێ بۆ خەڵک. زۆر باشە لەگەڵ هەموو ئەمانەیا لایەنە دەروونیەکە وەکو ئاماژەم پێکرد ئەکرێت هۆکار بێت بۆ ئەوەی کە ئێمە بتوانین با بڵێم کاری باشتر ئینجازی جوانتر باشتر لە نێو کارەکەی خۆمانا بکەین یاخود نەخێر ئەمە پەیوەندی بەوە نییە بەڵکو ئێمە بابەتێک هەیە کە پێی وترێت شتێکە کە ئێمە وەکو واجبێکە لەسەر شانمان ئەبێ ئیش بەم شێوەیە ببینین یاخود نەخێر ئەبێ وەکو بابەتێ بێ کە ئێمە خۆشەویستیەک بێ بۆ کارەکە و بتوانین مورتاح بین و لەگەڵیشا وەکو تۆ ئاماژەت پێ کرد هەم لایەنە جەستەیەکە خۆمان بگونجێنین و هەم لایەنە دەروونیەکەش خۆمان وایە بگونجێنین. خۆی ژینگەی تەندروست کار تەئسیر لە هەردوو لایەکا جەستەییش و دەروونیش بەتایبەتی دەرەوانی دەروونیش زیاتر لەبەرئەوە تەعامولی حەتا مەنجمەنت ئیدارەی کارەکەش زۆر گرنگە یەعنی کە فەرق نەکرێت لە بەینی کرێکارەکانا فەرق لە بەینی نێر و مێ نەکرێت ئەو شتانە زۆر هەیە کەوابێت ژینگەی تەندروست زۆر پێویستە دابین بکرێت بۆ چ لایەن دەروونی بێت چ لایەن جەستەیی بێت. دکتۆر زۆر جار هەیە بۆ نمونە هەندێک کەس هەیە بەڵێن کارەکەیان تەواو ئەکەن و زۆر جار هەیە ماڵین بە کێشەی کارەکە نەبەینە ماڵەوە یاخود بە پێچەوانەوە کێشەی ماڵەوە نەبەینە سەر کارەکەمان ئەمە تا چەند کاریگەری لەسەر ژیانکردنی ئێمە هەیە چونکە زۆر جار هەیە بینم کەسانێک هەن بۆ نمونە تۆ گفتوگۆیان لەگەڵەکەی کەسەکە ئاگای لە خۆی نییە تومەس ئاگای لە ماڵەوەیە کە شتێکی بە ئەنجام گەیاندووە هەر بە خەیاڵی ئەوەوەیە ئەمانە تا چەند کاریگەری لەسەر وەڵا ژیانکردنی ئێمە هەیە؟ تەسەورەکەم یەعنی مرۆڤ کە ئێژی 24 سەعات ناتوانێت جیای کاتەوە ئەمە دوو سەعاتی هی ماڵەوەیە و چوار سەعاتی هی کارەکەی لەبەر هەموو تێکەڵە بێ بەڕاستی زۆر ئینتەرلاسینگ یعنی کە زۆر تێکەڵە بێ شتەکە ناتوانانی تۆ تۆ من ئێستا لە کارەکەم ئیشێکم هەیە ئیش مدیرەکە ئیشێکی ماوەتە بەیانی بی تەواوی کەم کە ڕۆمە ماڵەوە بە تەئکید بیرەوە کەمەوە بەیانی کە بڕۆم چوو چی بکەم چۆن خۆم حازر بکەم تۆ ناتوانی خۆت دوور خەیتەوە لە ئیشی کارەکەت لە هەمان شتا گەر زەلامێک کێشەی ماڵەوەی هەبێت تەئسیر لە کارەکەی ئەکات بەڵام من ئەوەی ڕاستی بێت کە بەیانی تەلەفونیان بۆ کردم بۆ ئێرە ئەوەی تێنەگەیشتم بەو شێوەیە وا تێگەیشتم کە ئێوە ئایا جۆری کار چ تەئسیرێکی لەگەڵ تەندروستی هەیە؟ بێگومان لەگەڵ تەندروستی ئێمە ئێستا باسیەکەین ئێمە لەو کاتەوە لەگەڵ لەسەر تەندروستی باسەکەین و زۆر جار هەیە بێگومان ئەوەی سە تۆ ئاماژەت پێکرد بۆ نمونە من ئێستا بە نمونەی کرێکارێکم هێنایەوە کە کاریگەری لەسەر هەموو لە ئەندامەکانی جەستەی هەیە کەواتە ئێستا پێمان بڵێ تۆ جۆری کارەکەمان لەگەڵ تەندروستی ئێمەیە بۆ نمونە بە دانیشتن و بە پێوە ئەمە تەنها بابەتن یاخود هۆکاری تر هەیە بۆ نا نا گرفتی خۆی تەندروستی ئێمە؟ وەکو وتم ژینگەی کار ئەبێ ژینگەی تەندروستی بێ جارێک نەچێ ئاو و هەوا و ئیشعاع و نۆیز یان سەوت ئەوە باشە. لۆ دابین کرێت مەوادی کیمیاوی مەسەلەن لە مەعمەلێکی شەکار دەبێ ئەوە بێت زەلام مختبری بەکتریای شەکار ئەوە جۆرێک دوو ئێستا زیاتر خەڵک تەرکیز لەسەرەوە ئەکات sedentary lifestyle یانی جۆرە کارێک کە هەر وەستاوی جوڵەی تیا نییە بۆ نموونە ئێستا خەڵک هەموو لەسەر کۆمپیوتەرە، ئەو ماوەی کە کۆرۆنا هەبوو خەڵک هەمووی لە ماڵەوە کاری ئەکرد. بڵێین باشتر یان بڵێین بەداخەوە؟ نا بەداخەوە بەداخەوە. نییە، بەداخەوەش چییە ئەگەر کارەکە ناچاری تۆ لەسەر کۆمپیوتەری وەستە بێت لە هەمان کاتا خۆت بگونجێنی چۆن بتوانیت ئەگەر موشکیلە هەیە چاکی کەیتەوە ئەڵێن کەم جوڵەی کەم کەیتەوە تۆ لێ بجوڵێ وەکو وتم یەکێک لەوانەیە ئێستا کە ئەکرێت ستاند دانێن من ئیشەکەم لەسەر کۆمپیوتەرە ئەوە زۆر تەئسیری هەیە جۆری کورسیەکەم تەئسیری هەیە جۆری مێزەکە تەئسیری هەیە بەرزی و نزمی کۆمپیوتەرەکە تەئسیری هەیە کۆمپیوتەرەکە خۆم چەند تەئسیر لە چاوم هەیە تەئسیری هەیە لە هەمان کاتا دانیشتنەکەم لێرە هەشت سەعات یان شەش سەعات زۆر تەئسیری هەیە لەبەرئەوە بێت وەکو وتم گونجاندنی ئەوە چییە یەک ئەبێت یان دوای کارەکەی بجوڵێم ریاضە بکەم یان بە پێ بڕۆم یان شتێک یان لە ئەسنای کارەکە خۆم وەکو جارێکی ڕەوە ستاندێک دانێم. کارەکەم هەر دانیشتن نەبێت بجا بەجا بچمە سەر کەمێک بجوڵێیت. بجوڵێم کە هاتم و دایرە لە جێگایەک دابەزم بە پاس بێت یان سەیارەی خۆم بێت تۆزێک دوور بێت لە دایرەکە بە پێ بڕۆم تا ئەگەمە جێگەی ئیشەکەم لە دایرە گەر بتوانم قادرمە بەکاربێنە لە جیاتی مەسعەد ڕاستە. جوڵە جوڵە بکەیت چونکە نەجوڵاندن زۆر تەئسیری لە مرۆڤ هەیە لە تەندروستی مرۆڤ هەیە جەستەیش و دەروونیش. دەروونیش. کەواتە دکتۆر نەجمەدین ئەبێ بڵێین خۆزگەمان بۆ کەسانی کە لەم سەردەمەیا مامۆستای وەرزشن یاخود خۆیان وەرزشکارن هەم کارەکەیان وەرزشە و هەم لە لایەنی تەندروستیەکەشەوە کاریگەری لەسەریان زۆر نابێ ڕاستە ڕاستە؟ زۆر ڕاستە بەس هەموو کارێکش پێویستە یانی. ڕاستە بێگومان ژیان هەموو هەموومان پێکەوە بێ ژیان بەڵێ تەواو کەین بەڵێ. بەڵام کەوایە ئێمە چۆن بتوانین لە ڕێی وەرزشەوە ئایا تەنها زۆر جار هەیە دکتۆر بۆ نمونە من کارەکەم لەوانەیە چەندین کاتژمێر بێت و نەتوانم کاتم نەبێ بۆ وەرزش کردن ئەمە ئەکرێ ئیتر بڵێم نەخێر کاتم نییە و یاخود دەبێ خۆمان هەر چۆنێک بێ بۆ پێ ڕۆیشتنێک بێت بۆ وەرزشێکی وەڵا خۆی جوڵە هەر ئاساکاریش بێ هەر جیم بدۆزینەوە. نییە و وەرزش نییە بەڕاستی جوڵە وەک تۆ ئینسان خۆی دروستی کات یان گەڕان لە بازاڕا بەیانی بڕۆ یان من دە کارەکەی مێمەوە گەر بە پێ بڕۆم بۆ ماڵەوە یان ئەگەر بتوانم یان کە ڕۆشتمە ماڵەوە بچمە دەرەوە بجوڵێم زۆر هەیە ئێستا لە باخەکانە پارکمان زۆرە لە ماشەڵا پارکەکانە خەڵک ڕاستە. ئەڕوا بەیانیان زۆر ڕوات ڕۆژی نیو سەعات سێ چارەک بە پێ ئەڕوا لەبەر زۆر مەجالێ جوڵە هەیە بەڵام بێ ڕێنمایی خەڵک بکرێت کە وەستاندن شتێکی خراپە ئێمە کێشەی ئەومان هەیە لە پەروەردەشا زۆر بایەخ بە وەرزش ناین وایەخ بە تەربیەی ریاضی وەکو بەیان با یانی کۆن لە عێراقیشەوە وا بووە جاران دەرسێکی بڵێین پەروەردەی لەناو جەدوەلەکەیا وەرزشی هەبوو هەبوو بەڵام لایان خوێندنەکەی یان کەم بوو نەیانە ڕاستە. کرد یان ئەگەر شتێکی ئیزافی بوویستایە بڕۆ ئەو دەرسە وەرگرە لەبەرئەوە پێویستە یانی بەڕاستی تەوەجوهێکی وا هەبێ لە حکوومەت لە پەروەردە کە جوڵاندن و وەرزش زۆر گرنگە بۆ ژیان. بێگومان ئەو بابەتێکیشە هەر لە مناڵیەوە ئەبێ فێر بکرێن بەڵێ کە ماڵی فێر بی. لەبەرەوەی ببێ بە ڕۆتینێکی ژیان و بە life style ێکیش بەڵێ بۆ ئێمە بۆی بەڵێ. تەندروستیەکی باشمان هەبێ جا دکتۆر نەمزانی لەگەڵ خواردنا بینت چۆنە؟ خواردن باشی بینە باشە؟ ئەوەی ڕاستی بێ خواردن تەئسیری هەیە ئێمە لە کۆمەڵی ئێمە هەموو بە سلێمانی بە تایبەتی ئەبینی ئەبینی یانی گۆشت خۆرین برنج خۆرین کەباب خۆرین کەباب خۆرین کفتە لەبەر خۆرین ئینسان ئەبێت زۆر زۆر ئاگای لەو شتانە بێت. زۆر باشە ئینجا تۆ خۆت بینە باشە وەنیە؟ بەڵێ. بینە باشە ئێستا خۆت لەگەڵ خواردنە بەڵێ. باشە خواردنی قورس یان سوک کامیان؟ من هەموو شتێکە خۆم هەموو بەڵام بە شتێکە سلوکەتێ بێ بیخۆم زۆر نیە باشە بێ. ئەوەش ئەوەش زۆر بێگومان وایە جا بەشی شێفمان هەیە ئێمە ئێستا منەشم زام شێف خواردنەکانی گەیشتوە بە کوێ دواتر وچانێک و دواتر پێکەوە چین لای شێف و خواردنەکانی شێفیش تاقیکەینەوە باشە من ئێستا چمە لای شێف ئەحمەد بزانم خواردنەکانی بە کوێ گەیشتوە شێف گیان دووبارە سڵاو لێبێ. سڵاو لە تۆ دەروون خان. گەیشتینە کوێ؟ وەڵایی ترە وا خەریکین ئیشەڵا. یارمەتیت نەویست. نا نا. ماشەڵا دەستت سەریعە. سپاست ئەکەم. ئینجا شێف ئەم قاڵبە گەر نەبێت بابەتێکی ترە ئێمە بتوانین سوودی لێ وەربگرین لەنێو ماڵەکانمانا؟ وەڵایی ئەمەنە شت زۆرە نازانم بڵێم چی. باشە چی زۆر چی زۆر بتوانین بەکاربێنین بۆ ئەوەی کە قاڵبێکی جوان دەرچێ ئادەی؟ بڕوام پێکە قابێ ئاوا لە قاڵبی هینەکە جوانتر جوانتر دەریەکا. هەر قاڵب یانی هەر قابەکە خڕێکی سپیە لە زۆر هەموو ماڵێکیشا هەیە سبحان اللە. ڕاستە ئەو قاڵبانە. باشە ئەمە هاوکاران مەڵێن هەمبەرگرمان خواردووە قەبارەکەی زۆر بچووکە لە بازاڕ. بچووکە لە بازاڕ ئاخر سێگە هەر کەسە و حەسەب شوێنەکە دەورە بینێ شوێنەکە دەورە سعرەکەی بینێ دەورە بینێ گۆشتی باشە. نەوعێتی گۆشتەکەی دەورە بینێ یانی شت زۆرە وەکار زۆرە بۆی. ئێستا لای تۆ شێف هەمووی سەد لە سەدە هەم گۆشتەکەی و هەم شێفەکەی و هەم لێنانەکەشی. وەڵایی ئەوەی بێت لای ئێمە هەمبەرگەر بخوا بزانم تۆزێک گرانە شێف وانیە؟ وەڵایی خاستەن تەقریبەن بۆ ئەمڕۆ. بۆ ئەمڕۆ ڕاستی سا ئێمە لەو شوێنەی کە ئیشی تیاکەین بڕواکە دەستکاری هیچ سعرێکمان نەکردووە یەعنی بە سعری ئەو ڕۆژەی ئەمڕۆش کە گۆشتمان بۆیە بەو گرانیە دەستکاریمان نەکردووە دەستکاری نەمان جوڵاندووە سعرەکانتان نەکردووە. یەعنی ئێمە چاومان لەوە نیە بەڕاستی ئەگەر بێگومانم کە موشتەریەکان. تامی خواردنەکە زۆر زۆر تایبەتە بێت ئینجا شێف زیاتر خواست لەسەر هەمبەرگری گۆشت یان مریشک؟ گۆشت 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 بۆ چونکە هەر کەسانی کە گۆشتی سوور ناخۆن وابزانم هەمبەرگر بە مریشکە خۆن وەنیە؟ بەڵێ خۆی زیاتر کە وتێ بەرگریش یەعنی هەر بە گۆشت کراوە مریشکەکە بڵێم چۆنە تەنها بۆ کەسێ بێ کەسانێک ئەگەر. کە گۆشتی سوور ناخۆن. دەعین زانی چۆن سا وای لێ هاو کە کەسێ حەزی لێی نەما لە گۆشت ئەمەنەی خوار ئەمەنەی خوار تکراری کردەوە بۆیە کرا بە مریشک ئەژینا ڕاستە. بەرگر یەعنی گۆشت بەڕاستی هەر جا دواتر خۆشی. ئازیزانی ئێمە من تاقیەکەمەوە لەگەڵ دکتۆری بەڕێزا بزانین تامەکەی چۆنە و پێتان ئەڵێینەوە بۆی کە دووبارەی کەنەوە. ئێستاش وچانێک وەرەگرین و بەردەوامین لەگەڵتان فەرموو. ئازیزان ئێمە دووبارە سڵاوتان لەبێ لەگەڵ دکتۆر نەجمەدین هاتوونەتە لای شێف ئەحمەد و خواردنەکانی شێونەی نەماوە دووبارە سڵاوتان لەبێ دکتۆریان دووبارە سڵاوە لەبێ شێف ماندوو نەبی زۆر سپاس بۆ تۆ دکتۆر خواردن چ کاریگەرێکی لەسەر با نەڵێم تەندروستی ئێمە بەڵام با بڵێم ژیان کردن و ڕۆژانەی ئێمە هەیە زۆر جار هەیە ڵێن ئەگەر زۆر بخۆین ئەوەی تر خەومان نیە تاقەتی ئیش کردنمان نیە زۆر جارێ کەسانێک ئەڵێن بەخوا ئێمە ئەگەر برسیمان بێ بە هیچ شێوەیەک مێشکمان هیچ ناکا و هیچ کارمان بۆ ناکرێ ئەمە چۆن ڕێکخەین ئێمە بە شێوەیەکی تەندروست؟ خۆی خواردن زەڕوڕە ئینسان بێ خواردن ناژی ئەوەی ڕاستی بێت ڕاستە. بەڵام لە هەمان کاتا ئەبێت تەوازنێکی تیا بێت چونکە خواردنی زۆر بخۆیت ئەوە لەوە کێشی زیاد دەبێت لەوانە تووشی جۆرها نەخۆشی بیت تیایە دروستە. خواردنێک کەم بخۆی یەک جۆر خواردنیش خۆی لەوانەیە جەستەت پێویستی بە شتی زیاتر هەبێت جەستە پێویستی بە پڕۆتین هەیە پێویستی بە چەوری هەیە پێویستی بە کاربۆهیدرات هەیە بەڵام بێت تەوازنی تیادانێ پێی تەمەنەکەت و پێی جۆری ئیشەکەشە چونکە ئیشی ئینسان ئیشی قورس بکات لەوانەیە تاقە زیاتر سەرف بکات پێویستی بە خواردن زیاتر هەبێت ئینسانێک کە دانیشتبێت لەوانەیە کەمتر پێویستی بە تاقە هەبێت گەر زیاتر بخوات سەرفی ناکات لەو کاتەی کە بە کێش بۆ خۆی یان کە بە شتی کە لەبەر تەوازنی خواردن زۆر مهمە. نەخۆشی قەڵەوی بابەتێکی با بڵێین زۆر باوە لە جیهانا و هەتا بێت با بڵێین لە زیاد بوونیشایە تەنها هۆکاری ئەوەیە دکتۆر کە ئەو کەسانەی کە زۆر دائەنیشن کاتی ئیشکردن و ئەم fast food ەی کە ئەمڕۆ شێفیش ئەمڕۆ ئامادەیەکات هەرچەندە شێف ئەحمەد خواردنەکانی زۆر زۆر تایبەتن ئەمڕۆ هەمبەرگری ئامادە کردووە بە زۆر زام هەمبەرگر خواردنێکی جیهانیە و خەڵکانێکی زۆر زۆریش خواستیان لەسەرێتی تا چەند لەگەڵ خواردنی ئەم ئەم fast food انەی خۆت؟ بەڵێ ئینسان هەموو کە هەموو شتێک ئەتوانێت بخوا بەڵام وەکو وتم بێ تەوازنێک تیادانێ و جوڵەشی لەگەڵا بکات وا بکات ئەبێت مراقەبەی وەزنی خۆشی بکات یانی body mass index ئەوەی کە بڵێین چڕی لەش لە ئینسان ئەبێت لە 25 کەمتر بێت باشە ئەگەر زیانی زیاکە ئەبێت یان جوڵەی زیاتر کات ریاضە زیاتر بکات یان خواردن کەم کاتەوە بەڵام بە تەئکید خواردن زۆر دەوری هەیە لە نەجوڵانن زۆر دەوری هەیە ئەوانش قەڵەوە بن بەعزێکیان مەسەلەن لەوانەیە زۆری کەم وەراست تیابێت بە زیاتر خەتای ئەوەیە یان خواردن زۆرەخوا یان جوڵە ناکات یان هەردووکیان یان هەردووکیانە کامیان باشترە خواردنی کەم و خێرا خێرا بخورێت یا بەتایبەت لەسەر ئیشکردن من مەبەستم یاخود ئەو کەسانەی کە تەنها سێ ژەمە خۆن و بەڵام سێ ژەمی قورسی چاکە خۆن. ئەوە تا ئێستاش دراسەتی وا نیە بڵێ بەو شێوەیە بەڵام ئەوە لە سەر ئیش پێ ناتوانێ نان بخوا بەڵام مهم ئەوەیە تۆ هەیە دوو ژەمە خوا هەیە سێ ژەمە خوا بەڵام جۆرە جۆری خواردنەکانی تایە هەموو جۆرەکانی تیا بێت کە مێتەکەشی بەو شێوەی بێت کە سعرات زۆر نێتە لە شێوە کە لە پێویست زیاتر بێت لە پێویست ئەگەر خاص زیاتر نەگەر بێت. جوڵەی نەبێت. زۆر جار ئەڵێن ئەڵێن زۆر خواردن خەڵک تەممەڵەکە ئەمە دروستە ئێمە کە نان ئەخۆین بۆچی برسیمانە یەکەم جار بێهێزین بەس دوای ئەوە دکتۆر بۆ کە ئەو هەموو خۆین بە تایبەتیش لە شوێن ئیشێکی ترەڵی بەخوا تاقەتی ئیشم نەماتەوە خەوم یەت نا زۆر کە ئەمە زۆر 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 بە کە ئەوترێتەوە زۆر بخۆی هەزم خۆی پێویستی بە تاقەیەکێک کە هەزم کرێت ڕاستە جارێ ئەوە هەست بە هیلاکیەکەی لەوە دوو قورسیشە لەبەر زۆر خواردن بە تەئکیدی وای لێکات زیاتر جوڵەت کەمتر بێت جوڵەت کەمتر بێت زیاتر باشە لەگەڵ خواردنی با بڵێن قورسا و نەجوڵانیشە ئێمە زیاتر مەترسی توشبوونمان بە کام نەخۆشیە درێژخایەنانە هەیە کە ئەمە زۆر زۆر لە جیهانا باوە؟ قەڵەوی جارێ obesity زۆر گرنگە نەخۆشی شەکرە شەکرە. ها زۆر خواردنەکان نەخۆشەکانی تریش یەعنی خواردنی زۆر تەئسیری قەڵەوی تەئسیری لەسەر نەخۆشیەکانی دڵ هەیە لەسەر زەغت هەیە لەسەر هەموو نەخۆشیەکان کە کە درێژخایەنەکان هەیە تەئسیری. باشە زیاتر وا بڵێین چەوری لە خوێنا زیا ئەکات. ڕاستە ئەو ئەو بابەتانی کە ئێستا زۆر ئاماژەی پێکرێ بە تایبەت بۆ با بڵێن لەشێکی تەندروست ئەویش زەیت زۆر زۆر ئاماژەی پێکرێ زەیتە دروستەکان کامیان زۆر کاریگەری لەسەر لەشی ئێمە نابێت بە شێوەیەکی گشتی؟ ئەوەی ڕاستێ ناتوان بڵێم کام زەیتون زۆر خەکات ئەڵێن زەیتی زەیتون زەیتی زەیتون باشە. زۆر شت هەیە ئەڵێن فڵان زەیت خراپە ناتوانم ئەوە بڵێم بەڵام بە تەئکید یەعنی شحوم غێر مشبعە باشترە لەوەی کە شحوم مشبعە بێت کەواتە یەعنی زەیت ئەو باشترە زەیتانەی کە تێرمان ناکەن باشترن باشترن لەوانەی کە نە تێرمانەکەن مشبعە خۆی یەعنی خۆی خۆی نەوعی زیوتەکە موهیمترە. ئەوە بەڵێ گرنگترە کەواتە ئەبێت ئاگاداری ئەو ئەی ئەو بابەتانەش بین نەک زەیتانە تەنها بێت کە خواردنەکە بەڵکو ئەو تەرەسوب ناکەن بابەتانەی لێ بەڵێ. کە خواردنیشی پێ ئامادەکەین ئەوەش گرنگە وەنیە بەڵێ بۆ بەڵێ تەندروستی ئێمە؟ بەڵێ باشە دکتۆر زۆر جارە بینین کەسانێک هەن کە لەسەر کارکردنیان با بڵێن زۆر بە پێوەن ئەجوڵێن هەندێک جاریش هەیە وەکو تۆ ئاماژەت پێکرد لە بەردەم شاشەیەکی کۆمپیوتەران و ئیشەکانیان هەمووی بەم بابەتانە ئەڕوا زۆر جارە بینین لە بەیانیەوە هیچیان نەخواردووە کە لێشی ئەپرسی بۆ نموناڵی ئەمڕۆ چیت خواردووە سێکی قاپێ بۆکسێکی هەیە کۆمەڵێک کەمێک میوەی تیایە و هیچی تر. ئایا ئەم ژیان کردنە دروستە؟ ئەوەی کە تۆ ماوەی چەندین کاتژمێر لەسەر کارەکەت بیت و یاخود بتەوێت بەهۆی ئەوەوە لە کێشی خۆت دابەزێنی بەڵێ یاخود ئینۆ تەندروستیەکی باشت تۆ هەبێ؟ گەر لەسەری ڕابێی موشکیلە نییە ئەوە تۆ چونکە تۆ جسمت پێویستە بە خواردن هەبێت برسیتە بێت برسیتە ئەگەر بێ. تۆ لەسەر ئەو شێوەیە ڕابێیت تەسەوەر ناکەم کێشەیەکی تیا بێت بەڵام نزیکێ نموونە دوانزەگرەی نەخۆشە پێویستە زوو زوو جەمی بچوک بچوک و زوو زوو نان بخوات بەڵام کەسێکی تر لەوانەیە وا نەبێت ئیحتیمال لەسەر ئینسانەکە کە خۆی چۆن ڕاهاتووە لەگەڵ جۆری خواردنەکە ئایا نەخۆشی هەیە یا نەخۆشی نییە. کەواتە وەکو پزیشکێکی پسپۆر پێم خۆشە کۆمەڵێک زانیاری دروست بەی بە بینەرەکانمان بە تایبەت چونکە زۆرینەمان لەوە چە بڵێم لەسەر کارکردنین ئینجا وەو هیوایم تەندروستی هەموو لایەکیشتان زۆر زۆر باش بێ چۆن بتوانین دکتۆر تەندروست بژین؟ کار بکەین بە پێوە بین دانیشین ئەمانە هەمووی بەڵام نهێنیەکەی چیە؟ ڕێنمایەکان وەکو وتم دیارە یەک خواردنی تەندروست بخۆین و جۆرا و جۆر بێت هەموو شتەکانی تیا بێت لە سعراتی زۆر زیاد نەبێت کە بوا وامە لێ بکات تووشی قەڵەوی بین یان تووشی ئەوە بین یان چەوریمان زیاد دوو جوڵەمان زۆر هەبێ بەڕاستی جوڵە زۆر زۆر گرنگە و شەرت نییە وتم هەر بچین بۆ gym بەڵام ئینسان ئەبێت لە هەموو کاتێک اختیار کات کەی ئەتوانێت وەختێک بۆ جوڵە دانێت کەمێک بجوڵێت کەواتە جوڵە لە هەمووی گرنگترە بەپێی وتەکانی دکتۆر نەجمەدین جوڵە لە هەموو بابەتەکان گرنگترە کەواتە دکتۆر لۆبزانم لە خواردنیش گرنگترە جوڵە وانیە خواردن گرنگە گرنگە بەڵام بەڵام جوڵەکە زۆر گرنگە کەواتە جوڵەی بەردەوام بە تایبەتیش بۆ کەسانەی کە بە بەردەوامی دائەنیشن کارەکەیان دانیشتنە ئاگاداری باری تەندروستی خۆتان بن چونکە دکتۆر نەجمەدین ئەڵێت تووشی چەندەها نەخۆشیە بن بۆ هیوام هەموو لایەکتان تەندروستیتان باش بێت و جوڵە بخەنە پلانی ڕۆژەکەتانەوە ئەگەر چەند هەنگاوێکیش بێ و بە پێ ڕۆیشتنیش بێ شێف گیان خواردنەکەمان چەنی ماوە ئەگەر قاپ و کەوچکیشمان بیتێ بۆی دکتۆری بەڕێزیش تامی هیچ نەبێ زەڵاتەکە بکەین جارێ سەرەتا دکتۆر زیاتر لەگەڵ خواردنی خۆت زەڵاتە یان خواردنی فاست فود و زەڵاتە خۆی باشە خۆت باشی لە دروستکردنی ئەوە یان زۆر باشە دکتۆریش دیارە نهێنی خۆی هەیە شێف بەڵام قەینا ئەمڕۆ لێ ناپرسین نهێنی خواردنی ئەو چۆنە ئێ با ئەمڕۆ نهێنی خواردنەکەی تۆ تاقی بکاتەوە دکتۆر گیان فەرموو جا پێمان خۆشە فەرموو عەفومان کە دەست خۆش شێف خواردنی زۆر تایبەتە بەس ئەو هەمبەرگرە بۆ ئاوا پێچاتەوە شێف شێوازی جیاواز بوو کرمان بەنان بەڵە خۆیان هەموو دنیا بە سەمونەی خۆت ئاخ منیش کە سەیرم کرد چاوەڕێی سەمون بووم کرمان بەنان و تەقریبی بەش بەش شتەکانمان بۆ جیا کردەوە. باشە. تا تۆزێ ئەمیش هەر و crispy لێ بێت و تامێکی زۆر خۆشی پێ بەش. ئەم شێوازە تەکنیکە ئەمە شێوازە جیاوازەکەی خۆتەوە نیە؟ بەڵێ. مشتەرەکان حەزیان لێتی یاخود؟ زۆریش. کەواتە بۆیە ئەمڕۆش بۆت ئامادەکردین. زۆر باشی. ئامادەکردنەکەشی زۆر قورس نەبوو. نا. دکتۆر چۆنە زەڵاتەکە؟ خۆشە. وەنیە؟ ئەمە هینا هەر با بڵێین هەر وەکو وەجبەیەکیشە وەنیە؟ ئەتوانین ئێمە بۆ سەر کارەکانمان خواردنی لەم شێوەیە بەرین دکتۆر؟ ئەی بۆ نا؟ ئەکرێت نان نانی تایە پەتاتی تیا و سەوزەواتیشی تایە. ئێستا زۆر جیهان ئەمە احتمال لەسەر سەوزە و میوە شتانە ئەکەن خواردن تا ئەو ئەوان تیا تەندروست تامیشی زۆر خۆشەوە نیە سۆسەکەی چی و چی بوو شێف؟ ماست و کرێم تەبخ و زەیتی زەیتون بیبەری ڕەش خوێ. تاقیکەنەوە زۆر زۆر تایبەت بوو دکتۆر گیان سپاس بۆ تۆ سپاس بۆ تەواوی زانیاریەکانە لێرە لەگەڵمان بمێنیتەوە شێف گیان سپاس بۆ تۆ سپاس بۆ تەواوی خواردنەکانیشە ماندوو نەبن لەگەڵ ئێوە بەڕێز بە یارمەتی هاوکارانم سێو سەوزە مێوارێشمان پێشکەش کردن تا بەیەک گەیشتنەوەی تەندروست باش بماڵتەرەراودان بێ و خاسان لەگەڵ بێ.